ئەو شەپۆلە بەفربارینە شەپۆلێکی گەشتیاری بەرەو خۆی کێش کرد. ئەو ناوچە شاخاویانەی بەفر دایپۆشین گەشتیاری زۆر ڕوویان تێکرد. خۆی هاوینەکەمان زۆر زۆر گەرمە لە گەرمایەتیوە ڕەس بووینە و ئەمەش لە هەولێر هاتینە لە هەولێر بەفر هەر ناباری. خەڵک ڕوو دەکەنە سەر چیا بۆی یاری بەفرینەی بکەن یانی شێوازەکەی جوانە و سروشتێکی جوان دەبەخشێت. گەشتی هاوینە زیاتر تەبیعەیە زیاتر لەگەڵ یانی خێزان و لە تەبیعە دانیشی بەڵام گەشتی زستانە بەفرە بارێ و هەستێکی خۆشت پێ بەخشێ بەڕاستی. لێرە ناوچە گەشتیارییەکان جمەیان دێت، بەفربارینی زۆر ئەوانەی هێناوەتە ئێرە. ژیان سەرپەرشتی یەکێک لە پڕۆژە گەشتیارییەکانی ئەو ناوچەیە دەکات و باس لە زۆربوونی ڕێژەی گەشتیاری زستانە دەکات. لە ئێستایا گەشتیارمان زیاترە لە وەرزی هاوین لەبەر ئەوەی چونکە وەرزی هاوین تۆزێک خەڵکە خەڵک پێشتر هاتووە بەڵام لە ئێستایا زیاتر بەفر وای کردووە گەشتیارمان زیاتر بێ گەشتیارەکانمان کوردە عەرەبە و خەڵکی ئەجنەبیە. پەرەسەندنی بنەمای کەرتی گەشتوگوزاری زستانە هەلی کاری بۆ کاسبکاری زۆری ناوچەکە ڕەخساندووە. دەروون لەو سەرما و سۆڵەدا بە فرۆشتنی خۆراکی گەرم پێشوازی لە گەشتیاران دەکات. گەشت و گوزار تەنها بریتی نیە لە وەرزی هاوین، خەڵک ئەتوانێت لە وەرزی زستانیشدا گەشت و گوزار بکات لەو کاتانەی کەوا بەفر ئەبارێ ئێمە لێرە ئەتوانین لۆ خۆمان ئیشەکانی خۆمان بکەین. کەرتی گەشتیاری لەسەر چەند بنەمایەک دروست بووە، گەشت و گوزاری زستانە لە بنەما گرینگەکانیەتی و باشووری کوردستانیش بەهۆی هەڵکەوتەی جوگرافی لەو بنەمایەدا دەوڵەمەندە. بەفر لە یاری و گاڵتەوگەپی جارانی منداڵان ئێستا بۆتە بەشێکی گرینگ لە کەرتی گەشتوگوزار و لە سایەوە ژمارەیەکی زۆر لە هاونیشتیمانیان هەلی کاریان بۆ دەڕەخسێت. بەختیار قادر رووداو، چیای کۆڕەکی گەشتیاری.